السلام عليكم ورحمة الله. في خوازاني عزيز لغتاين لبرجي وانا كاني كونزرواتيف بو ماني باس انسترومنت ان اوبراتيف دنتستريكين لا واني كم هندي كمان باس كر برام لماني تن شوازي كتير باس كين چوني تي گرتني انسترومنت اكان چوني تي بكاري هنيا سرطا اوكولاني پیشا باس ما كر دو جور انسترومنت من ها هند انسترومنت روتري انسترومنت هند انسترومنت چی من هیا؟ با اوی ناوکان لیگ جیب اینو بلید من هیا کتا یکی شنک من هیا هروها هاندل و شنه که پی حال دگرین کتنگ انن کتنگ بوت هاس سنگل تیب و دبل تیبس و تا اوانی که توانه برنیان هیا لگوانی توانه برنیان هر تکنه توانه یک سر بن یا دو سر بن انسترومنت تکنیکس گراسپینگ پیش باسیم بابت بکن که بمانه چونه دی گرتنی انسترومنت کن دید نوشت کن پیم بولم بونمونه جوری پین گرسپنگ من هیا واتا گرتنی انسترومنت که بشیوی قلم چون قلم دگرین اها انسترومنت که بگرین بو هم جوره و بو همو جوره کنید که هر کاته کلمه مودیفاید من لپیشی دی واتا شوازی گرتنگ به همان شوات تنها لانه جی پنزه گندوان بگارد Modified pen grasp, greatest touch delicacy is permitted with this grasp. La zorbi zorakan bakarde, zorbi instrumentakan boshive de gire ka chi thumb index harwa middle finger instrumentaka girin harwa panjakani tirish work support bakardin lesser demian chanagi nakhoshaka ya rumatakani lahar shuni begveri karkir nakam. Invert pen grasp. Same as modified pen grasp, except that the hand is rotated so that the palm is facing more toward operator. Lejoria can modified pen grasp. Now lepi kasaka, but now lepi doctoraka, tia barasti huinia. Balam, inverted pen grasp, kahaman shewea. تنها کمک دست دست روی نولپی دکتورا که زیادتر برا روی خویتی هر حالا که زور بکرده usually used with lingual surface of anterior teeth palm and thumb grasp اوان چونه وک اوه چاقوی بگری که تک بوشت کرد کردن چاقوی با دست بگری به همان شوه هروها rest provided by support the thumb on nearby teeth used for preparing insult retention in clad 3 cavities واتا اوی دمینه تو چیه که support که supporti thumb کت لتنیج دانه که انزه هرشتی لتنیج دانه که به آیت سنگه یا رومتا یعنی هرشتی که بوتي زياتر بكاري بو incisal retention in clad 3 cavity modified palm and thumb grasp only used when it's possible to raise the thumb on the tooth to be prepared or the adjacent واتا تي تنها لكاتك دا بكاري كاتك بمعنى thumb پنزي thumb رز به و تا فنکشنال نبه هر وحا لتنشتکان بکر به و کنسرا to rest the thumb on the tooth to be prepared or the adjacent او زوره که pen grasp هر وحا modified pen grasp inverted pen grasp هر وحا palm and thumb grasp لیرانا operating position استبایست دکن شوینکان چون با کردین به گویری او دانی که دمانوی ایشی لسر کن بلام زهره تنها با شوینکان بزنین اگر او کسکه بید که دریج با لیرانا کجمیر دوانزه لیرانا بشوی کجمیره دندره لیر دوانزه لی سری ولی قاتی کجمیر شش
کاتژمێر حەوتمان هەیە رایت فرۆنت، هەروەها کاتژمێر نۆمان هەیە رایت رایت ڕێرمان هەیە کاتژمێر 11، هەروەها دایرێکت ڕێر کاتژمێر 12. ئەوش کە هەمانە پۆزیشنەکانە. رایت فرۆنت بۆ چ دانێک بەکاردێ؟ ماندیبولەر ئەنتیریر، ماگزیلەری ئەنتیریر، هەروەها ماندیبولەر پۆستیریر. رایت ئەند لێفت، هەروەها رایت بۆ چی بەکاردێ؟ بەکڵ سرفس ئۆف ماگزیلەری ئەند ماندیبولەر پۆستیریر، هەروەها ئۆکلوزەڵ ئۆف رایت ماندیبولەر پۆستیریر. رایت ڕێر ئەوەیان ئۆڵ ماگزیلەری تیت ئینداریرێکتلی بای میرۆر دایرێکتلی وداوت میرۆر فۆر لیبر سرفس اف ماگزیلری انتیریر اند لینگوال سرفس اف ماندیبولر انتیریر سپیشال رایت سایت. دایرکت رر او انتیا دایرکتی فور لینگوال سرفس اف ماندیبولر انتیریر بوت سایتس. جنرال پوزیشن کنسیدریشن مان هیا ماینر روتیشن فور پیشنت هیر تو اکومودیت دی دیماندز اکسسیبیلیتی اند ویژن is acceptable. وقتی تو این کمک سری نخوش که بود جولین به هر لحکه بمانه بود جانتر ببین بلام کم نوگزر و ابکاد ازاری محصول کنی ملیب ده. When working on maxillary arc, the occlusal surface or maxillary teeth oriented to be approximately perpendicular to the floor. وقتی کتا کشه که نسر maxillary دانکانی maxillary occlusal surface maxillary پیویسته چون به پرپندیکولار تا ستون به لسر ارزی جوره کم. When working mandibular arc, the occlusal surface of mandibular teeth oriented to be approximately 45 degree with the floor. واتا لکاتی که لسر mandibular ایشکین لونگ اکسی دانه که با 45 دیگری به برابر با ارزی جوره کم. Avoid close face proximity to the patient. The ideal distance is the reading a book. واتا نه به زور نزدیک می نولن خوشه که لکاتی کار کردن پیوسته چون به پیوسته چون کتابه که خوین نوچن لی من دوره پیوسته آنده لی دور بین. Minimize body contact. واتا نه به بادی کنتاکت هەیە لەگەڵ نەخۆشەکە جگە لە هێدی لەگەڵ ئۆرال میکۆزە یان تیشو یان توت والحاصل ئۆرال کاویتی لەگەڵ ئۆرال کاویتی کێشەمان نیوە لەگەڵ هێد شوێنەکانی تر نابێت بادی کنتاکت هەیە. Left hand usually free and used to holding mirror for viewing retracting soft tissue and tongue and reflecting light onto operating field to view the cavity indirectly. واتا دستی چپا هیچی شک پینا کری یعنی ما بست ما ایش لپروسیجری دادم پر کرنه و یعنی هشتی کتر ایش اکان با دستی راسته کرد دستی چپ ایشی چیه یعنی میره لپی حالا گرین با چی اگر با این دایرکتی ایش کن یعنی اتا زمانی پێلادە بین هەنگ دەکەس کە زمانی گەورە و دێتەوە سەردانەکان و تووشی زەحمەتی مانەکەت ئەتوانین یانەوە تا لایتەکەی پێ ڕێکەخەین. For long operation operator must change the position even for a short period to reduce muscle strain and fatigue. واتە ئەگەر ئۆپەرێشنەکە کارکردنەکە بۆ ماوەیەکی دوور و درێژ و پێویستە ناو بە ناو شوێنی خۆی بگۆڕێت کەمێک بجوڵێت دێنتیستەکە تاوەکو مەسڵەکانی تووشی ماندووبوون نەبن و هەندێک ڕێز دۆرگرە. Proper distribution of balance on both feet in standing position. واتە پێویستە لە کاتێکە لەسەر کورسیەکەی هەردوو پێکانی لە ئەرز بێت و هەروەها in standing position بێت بۆ ئەوەی ماندوو نەبێت. In sitting position, the stool must be adjustable up and down and well padded with smooth cushion, back rest adjustable all directions as well. What are the Danish niche? Pista tibet, pista pushti, regbet, harua, kursiaki, identiska kursi khasmania, dentist chair, ka shtiki piu lai pushti.
پشتت ئەگرێ و ڕاستێک کاتەوە بۆ توشماندوون نەبی. Operator stored without further name to permit resting the feet on the floor tied parallel to the floor. واتە کورسی دکتۆرەکە ڕنگی پێوە نییە کە هەندێک کورسەکان ڕنگێکیان پێوێ بۆی پی لەسەر دابنی. ئەوەیان دهیدیان تست پێوەی نییە بەڵکو پێ دەبێت لەسەر ئەرزەکە بێت و بە شێوەیەکی ڕاست دابین. Spinal column straight or slightly forward bended with minimal tension. واتە پێویستە هەر تاوەکو پێمان بکرێت زیاتر پڕوەکانی پشتمان بە شێوەیەکی ڕاستە. کورسی ئەسیستانت یاریدەدەرەکە 4 بۆ 6 ئینچ بەرزترە بۆیە چی هەیە فوت ڕنگی هەیە بۆەوەی قاچەکانی لەسەر دابنی و ماندوون بێت. وەکو لێرە ئۆپەرەیتەرمان هەیە ئەویان باک ڕێستە وەروە بۆ ئەسیستانتەکەش بەم جۆرەیە کە فوت ڕنگی هەیە. Cutting instruments low speed handpiece. Tooth stirrer can be removed by slow speed, but this must be avoided. Why? واتە دەتوانین بە سلۆ سپیدیش بە شکلۆربوونەکە دابین لاب بین و کافتی پریپەرەیشن بکەین، بەڵام بەکاری ناهێنین. بۆچی؟ لەبەر ئەوەی تراوماتیک ئەکسپیرینس کە لە مایەکی درێژدا لەوانەیە جار حاڵە ڕوودادێ یان بێتەوەی تراوماتیک کاتێک مایەکی زۆر بەکاردێ، ئین ئیفێکتیڤ، واتە کاریگەری زۆر نییە، وەروە تایم کۆنسیومینگ کاتێکی زۆری هەیە، heavy force here are excessive vibration and heat generation دەبێت وی گەرمێکی زیاتر بەرهەم بێت و دانەکە گەرمە بێت وەروە ناخۆشە بۆ نەخۆشەکە. Bears have tendency to roll out of cavity and the cavity margins or out of the surface. واتە کاتێک مایەکی زۆر بەردانەکە دەکەوێت لەوانەیە شکل کاڤیتیەکە تێکبدات و لە مارجینەڵەکان بچێتە دەرەوە. Carbide bears easily broken by slow speed and high pressure. واتە carbide bear بۆ slow speed باش نییە لەبەر ئەوەی پرێژەرێکی زۆری لەسەرەکەی و slow speedشە دەشکێت. So it has limits used for. کەواتە slow speed handpiece بۆچی بەکاردێ؟ teeth cleaning خاوێنکردنەوە caries excavation هەروە finishing and polishing بۆ شتانە بەکار. caries excavation مەبەستمان ئەوەیە کاتێک کاڤیتیەکەمان کردەوە تەنها خاوێنکردنەوەی کاریسەکە کە لە هەندێک شوێن کاریس مابوو پێی خاوێنەکەینەوە. ئەویش بۆچی؟ لەبەر ئەوەی سلۆ سپیدە توانایەکی زۆری نییە بۆ ئەوەی سترەکچەری دانەکە بە، بۆیە تەنها چییە بات؟ تەنها کلۆربوونەکە بات و بۆمان خاوێنەکات. های سپید ئەند ئەدڤانتێجەکانی چین؟ بە خێرایی توت سترەکچەرەکە لابات، پرێژەری کەمتر پێویستە، هەروە گەرمی کەمترە، دێنتیستەکە توانێت باشتر کۆنترۆڵی بکات، ئاسانتر بەکاری بێنێ، ئینسترومێنتەکانی یان بێرەکانی بەهێزن و هەروەها بە ئاسانی ناشکن. نەخۆشەکە مرتاح هەبێ، بێزار نابێت، چونکە ئەم پێش ناکە زۆر دەمی بکاتەوە بۆ مایەکی زیاتر و بە ئاسانی و بە گەرمیش کەمتر پێیابێ بۆیە مرتاحترە. Permit operating several teeth within same arc at the same appointment. واتە چونکە کاتی کەمترە دەتوانین لە دانێک زیاتر پریپەرەیشن بکەین لە هەمان سەردان دە. Other non-hand cutting equipment laser manner legal air abrasion. Classification of bears according to material use. Steel bear manner. Well cutting human dentine but mainly used now for finishing procedure. Why? واتە ستیل بێرەکان باشێت توان دێنتین ببڕن، بەڵام لە ئێستا زیاتر بۆ فینیشینگ بەکاردێ لە کۆتاییدا. لەبەر ئەوەی چی دۆڵ ئیزیلی هەروە هیت پرۆدەکشن لەگەڵ ڤایبرەیشن. کاربایت بێر ستیفەر ئەند سترۆنگەر دان ستیل بەت ئەنفۆرچونێتلی ڕۆست ئیزیلی فراکچەرد ئەت نێک وێن سەبجەکتد تو سەدن بلۆ هەروەها سۆ ریپلەیسد بای ستیل نێک.
Again, Stilnek may bend and producing a risky eccentric rotation, run out vibration. بويا زياتر ستيل بيراكان بكادن لا كاربايت دايموند بيرمان هيا كالهر هميان بيسترا هالي كتنج فيشنسي نو هيت جنريشن هروها نت فراكتشر ايزيلي راتال بيراكان يتر باشترا باشو هاتين يكو تايموان ان شاء الله لقل تعمل لها وراكان داتو بهي واي سود